چەند هاوڕێیەک سەرنجیان پێداوم، بۆیە دەمەوێ هەر بە گشتی ئەو دۆسیەیە ڕەنگبی ئەو پەرەگرافەم لە بیر چووبی. یەک، کاکە مەسەلەکە هەر گەندەڵی نییە کە کۆمەڵێک بەرپرس، یەکەم ئەزموونی ڕۆژهەڵات، دەست بە تاڵانیە کرا و تاڵانیەکەش زۆرە، مەسەلەکە وێ ڕیسک بە کێشەی کورد کرا لە پێناوی دزێتی چەند بەرپرسێک کە من دەڵێم ئاڕێ من بەرپرسم لەو هەواڵە، بەرپرسم لەو هەواڵە دەزانم، یعنی هەندێک هەوا ڕەنگی لە ناوەخۆ ئەولا ئەولا غەڵەت بکەم، بەس لەو هەواڵە غەڵەتم نییە، دەقیقم لەوەی. کاکە تۆ ئیسرائیل و ئەمریکا سەرکەوتنی گەورەیان بەدەست نەینایە. دوو، تۆ بەر لە شەڕەکە کۆمەڵێک وەعد و خۆت گف کردی تۆ وامە وامە و ئەوەم پێ دەکرێ ئەوەم پێ دەکرێ، پارەت دەداتێ، چەکت دەداتێ، دوای ئەوە دێی قەشمەری بە ترامپ و بە ئیسرائیل دەکەی، یەعنی بە جدیمە. وەش نییە ئێستا ئەو دوو دەوڵەتە بچن سەرۆک حزبەکان بگرن بیانخەنە زیندان یان ئینتقام لەوان بکەن، ئەوانیش نەچ ئینتقام لە خەڵکی کوردستان دەکەنەوە، لە کێشەی کورد دەکەنەوە کە ئێمە میللەتەکی زۆر نەگبەتین. ئێ کاکە هەیە و نییە بە هەموو غەڵەت و تاوان و کەم و کورتێکی ئەو دوو وڵاتە. ئەو بەرەیە لە بەرەی چین و ڕووسیا، 58 دەوڵەتی ئیسلامی، چار دەوڵەتی جاگیرکەر باشتر بوونە. باشتر بوونە لە بۆ کورد ئەگەر هەیمەنەی باشوور و ڕۆژئاوا هەیە بەشەکی من ئەڵێم بەشەکی بەهۆی ئەوانەوە بووە. نادی قابلە بە تەمای 58 دەوڵەت و چاردارجی کردگە یان ئێستا بواریان بدەن هەردوو ئەزمموونی پێکەوە لە ناو نابەن، هەردووشی بە یەک هەفتەی لە ناو نابەن. کورد بەرگەی شەڕی چار داگیرکەر دەگری. ئەوە خاڵێک. دوو، کاکە ئاسایشی پارتی زۆر بەزمی خۆشە ڕوونکردنەوەکی نووسێ دەرێ خەڵک ئاگادارمان بکەنەوە. دیارە شتێکی باشە، من یعنی وەک کەسێکی ئۆپۆزسیۆنیش کاکە لە هەر شوێنێک لە دژی داگیرکەران خەڵک شتی پێکرا بیکەن، یعنی ئەوە ڕەبت نییە بەوەی بڵێ وەڵای خزمەتی پارتیە، نە نە بەندە شت ئەمنی قەومیە. ئەوە خاڵێک بۆیە ئەگەر زانیاریەکتان لەسەر هەر شوێنێکی درۆن ئەوە بوو زانیتان خەڵکێک درۆن داوێ یان سیخوڕە بەسە خەڵکی کوردستان ئاگادار کەنەوە شتێکی باشە، یانی ئەوە بەڕغم لەوەی پارتی یەکێتی هەر شتێک بن، بەڵام تخوا شەرم ناکەن پارتی یەکێتی دوو سیخوڕتان نیە لە ناو پاسدار، من دڵنیام نیتتان ها فشە مەکەن، لە ناو تورکیا لە ناو میت مەسەن دوو سێ کەسی بکڕن لە ناو ئەوانە زانیاریتان بدەنێ لەو ڕووداویوە. ڕاستی ئەوانەش زانیە چییە؟ شەنگال گیرا لە بەغدا سوڕانەوە ئەو پاراستنە یەک خەبەری نەبوو کە ئەوان دێن کوردستان کە بابا ئەو دەزگای پاراستن لەوەندێ دانەندرایە بەس بە دوای ئێمە مانان بسوڕێتەوە، خەڵک لە چواردەوری بەریمە بچینیتن، خەڵک چاو بگێڕی هاوە کۆمێنتی نووسی ئەوە داندرایە لە ئاسایشی نیشتیمانی ناو هەموو ئەو دەوڵەتە داگیرکەرانەی داگیرکەرانی ئەو هێزانی دژی کوردن خەڵکی لێ بچینی هەتا زانیاری تەبی بەر لەوەی شتەکە ڕووبدا احتیاتی خۆت وەربگری، ئەگەر نەبی ئەنجارات هیە هێزەکی نیشتیمانی نیه کە نیشن کە هێزی نیشتیمان دەوڵەتە چینە دی و بدیە لە خوان هەر لێ دەخوڕن. کورە لەوەش کارەساتتر بەشەرەف تا ئێستا بە خەڵک ناڵێن کاکە ئەگەر درۆن هات چ بکەن، ئەگەر تەقینەوە بوو چ بکەن. ئەزان ئەمە لە سوید هەر لە مانگی یەکەم و هەموو ئەو کوردان لە هەموو ئەوروپاوە بزانن، بەس ئەمە لە سوید یعنی کوڕاست نامیلکەیەک چاپ کرا کە لە جەنگ چ بکەی. کاکە ئەوە چ ڕۆژە شەڕە چێتان دیتێ بەرپرسەکی طبی، بەرپرسەکی سەربازی، بەرپرسەکی ئەمنی بێتن کاکە دەرسەک بداتە خەڵک کاکە دەبی وا بکەن وا بکەن وا بکەن، هیچیان نییە هیچ. لۆچما دوش ئەو سویدە 500,000 شوێنی مردنی دانا بەبێ ئەوی داخلی شەڕ بیت. کاکە تو دەبی احتیاط دابنێی کە تێ ناو وڵات سنوورەک هەردوو وڵات لە کوردستان بەشێکی شەڕە هیچیان نییە لێ خوڕە دەشتە بەس بڕۆ بە دوو کۆمێنتی ئەوەی بنووسە وای کردیە ئەوە دژمانە کورە دە بڕۆ وەکو هێزێکی نیشتمانی یەک جار یەک جار زانیارێکی پێشوەختان هەبی بەر لەوەی ڕوو بدات.